ئەم شوێنەیە وەک دەیبینین تایبەتە بە ئەو ڕۆکانی کە لە ناوچەشە خاوەکان دەژین، ئەک وەکو دەبینین لێرە بەردیان هێناوە و ئەو ڕۆکانی کە لەسەری دەژین، ئەو گوڵانە یاخود هەر شتێکی سادە کە لەسەری دەژین هەمووی هێنراوە. وەکو دەبینین هەمووی ناوێکی تایبەتی هەیە، شێوازێکی تایبەتی، وەکو ئەگەر ئەو سێری کەی دەڵێ مە هیچ نییە، بەڵام ئەبینی لە یەک پاچەدا ئەو لە حۆڕەشانی کە دەیبینن هەمووی ناوێکی تایبەتە. ئەگە سەیەکی ئەوکە ئێست لە کوردستان هەزاران شوێنی وهەیە، بەڵام سەیر بکە ئەو هەموو لەوحەی هەیە، هەموو یان جۆرێکی تایبەتن. اینجا بە پێی گەشت پەرستنەکەشی دەبینی لە یەکترەوە نزیکنە ئەو جۆرانەی کە وەکو یەکەن. ئەمانە هەموو ئۆڕۆکانن کە لە ناوچە شاخاوەکانە دەژین، وەکو دەبینی هەمووی لەسەر بەرد و لەقەت پاڵی ناڵی شاخەکان بەردەکانە دەژین. من سەیر کە ئێستا لێرە هیچ نابین، شتێکی وا نابینن، کەچی ئەو هەموو ناوە هەیە، هەمووی تایبەتن. ئەو کاگە حمەد خەڵکی ئەندەنوژیە لە پێشمانەوە دەڕۆ.